مامە با دەستکەین بە تاوڵا زانی چییە؟ ئەڵێ ئەو تەکێنم هەڵیە خۆ تاوڵا هەمووی زارە. جوانە. ئەی تۆ شەشێ بۆ بێ چوار و پێنج بجوڵێ بجوڵێ دەی دەی یاڵا جەماعەت تۆزێ شکای بین چۆن بۆ بە فلیم. باش. با ترسم دێ. یەک ژمارە پێنجمان بەسە. ئەگەر نێ ئەڵا بڕۆ دەست لە خۆت بشۆ برادەر. بۆ کوێ؟ شەشەکە خەتە کوێ؟ لێرە تا تا تا. دەی. یەک و یەک. ئەوە دوو. دەی دەی دە خۆشە. تاکێک بەم چمەوە ماڵی باشە دانەی شکا ماوە بیجوڵێنی. تاو تاو سێ و یەک سێگات مێرە یەکەکە چوومە سەر. ئەی بۆ هەر هەمی نەوت ئەمە یەک ئەوە دوو ئەوە سێ قەپاتێکی بەسەریە. نەخێر من ڕەحم بە برادەران. دوو ئەوە یەک یاڵا. اعتراف. خۆمان و یەک ڕەقەم دوو. بەخوا بڕوانە. خوا مێ توخوا ئەڵڵا دوو شەش بڕۆ بەخۆ بیخڵێنەرەوە. ئەها ئێستا ڕەقەمی چوار و دوو. ئەمە چوارەکە. ئێ دووش بخۆ. لا بص ئەمە چوارەکە نییە. ئێ ئێ کامە چوارەکەیە؟ ئەمە چوارەکەیە. ئینجا باش ئەوە خۆ پێنج. ناکرێت. ناکرێ و دووە نەخۆم بە هات. کۆرە ئەوە چوار. ئەمە چوار ئەوەش دوو دایە پۆشم تۆ ئەرتۆ لێ تێک بۆ لێکرد. ئێ. ئێ بەڕاستی تاڵێکی خۆشەکەن کورە تۆ چی اعترافم یاری کە دەی. ئەوە پەڕاو لەو مەڕاو لەو شتی وا تەرتیبات. بۆ تەندروستی. ڕاحە خۆشە. وەرە زانم منیش بیرم یە خۆش بوو. بیرم یە خۆش بوو. باشە بۆچی داعەت برا خۆرە بری. وەڵا خۆیش دوو گریپ بێت. شخصیات خۆم نا. ئیشەڵا دابەزی. ئیشەڵا مەمنون. ئیشەڵا دابەزی. لە تەکسیە دابەزی. ئینجا شەو باش شتێکی خۆشتان پێ پیشانم تەنها 5 دەقە بوەستن بۆنی خۆش بەس یەک دەقە شتێ زۆر سحرێکتان بۆ کەم ئێستا.